لەمێژە قسە لەسەر کرێی تاکسی هەیە، هەم لەلایەن شۆفێرانی تەکسی هەمیش سەرنشینان کە سواری تەکسی دەبن بۆ گەیاندنیان بۆ شوێنی مەبەست، لەوەی کە نرخەکان جیاوازن لە شۆفێرێکەوە بۆ شۆفێرێکی دیکە. گفتوگۆ لەسەر ئەو پرسە دەکەین کە ئێستا حکوومەتی هەرێم بڕیارێک دەردەکات سەبارەت بە ڕێکخستنەوەی کرێی تەکسی، ئەویش تەکسی مەترە. بۆ قسەکردن لەسەر ئەم پرسە لەگەڵ بەڕێز پشتیوان حوسێن، جێگری سەرۆکی سەندیکای گواستنەوە کە بەڕێزیان لە نێو ستۆدیۆی کوردستان کوردستان 24 ستۆدیۆی ناوەند لای ئێمە میوانە. کاک پشتیوان بەخێر بێیت. تاکسی مەتر چییە؟ سوپاست دەکەم، سوپاسی کەنالەکەشتان دەکەم و سوپاسی حکومەتی هەرێمی کوردستانیش دەکەین. بەڕاستی شتەکی زۆر جوانە، بەرنامەکی جوانە، بەس داوام لە حکومەتی هەرێمە جاری ئەوەلی با لۆگۆیەکەی جێبەجێ بکا لەبەرئەوەی ناو شار و دەرەوەی شار جودا بکاتەوە لۆ نمونەی کابرا بۆچی مەسەلەن ئێستا چۆن چۆنیە شتەکە؟ ئێستا بەڕاستی هەتا ئێستا وەکی ئەوەی گوتنی سەتا لەوانەیە 75 سەتا 80 جێبەجێ کراوە لۆگۆیەکان لێدراوە بەس بەڕاستی بەڕێوەبەرایەتی گواستنەوەی هەولێر هەتا ئێستا هەر نەستایە بە جێبەجێکردنی لۆگۆیەکان، لۆ نمونە لۆگۆی دەرەوە و لۆگۆی ناوشار، لەوانەیە ناوشارە دەستە خەت خاریجی، خەت خاریجیە لە ناو شار ئیش دەکات، لۆگۆیەکانیان جودایە، بەس هەتا ئێستا لێپێچنەوە نییە. بەڕاستی دەست خۆشی لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین بۆ ئەو حەدادەی کە دادەدرێ لە بۆ برا شوفێرەکانی تەکسیەکان، بەڕاستی شتەکی زۆر زۆر جوانە، بەس لە کاتی هەمان کاتیشدا شتەکی خراپیشە لە بۆ سەرنشینەکانیش. چۆن خراپە؟ لەبەر ئەوەی لەوانەیە کابرا خەرکی سلێمانیە خەرکی دهۆکە دێ بۆ هەولێر لەوانەیە لە حەدادەکەی شارەزا نەبی لەوانەیە ڕێگایەکە شارەزا نەبی ناو شار شارەزا نەبی لۆ نمونە قازانجی برا شوفێرەکانە لەبەر ئەوەی کابرا داوای گەڕەکی کوردستان دەکا لۆ نمونە گەڕەکی نەورۆز دەکا لەوانەیە بە ڕێگایەکی دوورتردا بیبا ئەو عەدادە هەر لەسەر ئەو سەرنشینەی یانی لەو حاڵەتەدا مەبەستەکە ئەوەیە ئەگەر بێت و ئەو کەسە فێڵ لە سەرنشینەکە بکات کە خەڵکی ئێرە نییە. بەڵێ وایە. یانی ئەگەر بێت و ڕێگاکە دوورتر ببڕێت دەتوانێت فرت و فێڵی تێدا هەیە؟ حەتمەن حەتمەن لەبەر ئەوەی. ئەمە ڕێک نەخراوەتەوە ناکرێت ئەمە مەسەلەن نەکراوەتە داوایەک ئەمە ڕێک بخرێتەوە چونکە ڕەنگە بۆ کەسێکی بێگانە فێڵی تێدا بکرێت ئەمە. حەتمەن فێر تێدا دەکرێ لەبەر ئەوەی کابرا شارەزای ناو شار نییە لۆ نمونەی من بچمە دهۆک شارەزای دهۆک نیمە تو هەر وەتر ئا بەس دەست لەو برا شوفێرە ڕادەگرم کە تەکسیە لۆ نمونە دێم بمگەنە ئەو گەڕەکەی لەوانەیە بە ڕێگایەکی دا بمبا ئەم شارەزا نیمە لەو عەدادەی لەسەرە من ئیش دەکا دووەمیش ئەو عەدادە ئیش دەکا بەڕاستی شتێکی جوانە بەس دەبی نرخی ئەو سوتەمەنیش بێتە خوارێ لەوانەیە حکومەتی هەرێم کیلۆمەترێکی بە نرخێکی باشە کەم با هەر لەسەر عەدادەکە یان ئەو تەکسی مەترەکە با قسە بکەین باشە کاتێک کە ڕێگاکە دوور دەکاتەوە هەر بەنزین لە سیاق تەکسیەکە ناڕوا یانی چۆن ئەوە دەکرێ با بڵێن ئەگەر ڕێگاکەی درێژ بکاتەوە بیەوێ با بڵێن فێڵ لە کابرا بکات ئێ خۆ ڕێگاکە درێژ بوویتەوە یانی ئەو حاڵەتە چیە ئەو کات؟ حەتمەن قسەی توە بەس لەوانەیە ئیشەکەی باشتر ببی لەوانەیە ئا زۆر جار هەیە دەسوڕێیەوە ئەو سوتەمەنیە سەرف دەکەی بی ئەوەی هەر سەرنشینێک دەستت لێ ڕابگری ئەو سوتەمەنی هەر دەسوتێ بەس کە ئەتوو لەوانەیە سەرنشینێکی کە سوار بکەی بیگەینە ئەو گەڕەکەی ئەو مەبەستەی ئەو دەیەوێ لەوانەیە تۆرەی ئەو ڕاوەستانە یان ئەو گەڕانەی لەو برا سەرنشینەی بکەیەوە. زۆر باشە بە شێوەیەکی گشتی شۆفێرانی تەکسی دەڵێن چی لەسەر ئەو پرسە پێیان باشە یان پێیان خراپە؟ وەڵاهی بەسەرێکی زۆر باشە لەبەر بە ئەوەی کام سەر مناقەشە باشە بە کام سەر خراپە؟ ئا باشەکەی ئەوەیە مناقەشە نامینێ لە بەینی برا شوفێر و سەرنشینەکەی نەک ئەتوو برێ وەڵا هەزار دینارت گران بردیمانەوە دیارە لە حەدادەکەی دیارە حکومەتی هەرێم نرخی حەدادەکەش دەبی دیاری بکا ئا کە دیاریت کرد ئەوە باشەکەی لە بۆ برا شوفێرەکەی وە خراپیەکەش ئەوەی تازە مەبەستەکەم کە قسەکەم کرد لەوانەیە ڕێگایەکە نزیک بی دووری بێختەوە ئەوە زەرەرە بۆ بەڕاستی سەرنشینەکەی. باشە سەبارەت بە لۆگۆی ناوخۆ و دەرەوە ئەگەر زیاتر قسە لەسەر ئەوە بکەی فەرقی چیە لۆگۆی ناوخۆ و دەرەوە یانی مەبەستەکە چیە زیاتر؟ لۆگۆی ناو شار فەرقی هەیە لۆگۆی دەرەوەی شار فەرقی هەیە لۆگۆی ناو شار ڕەنگەکەی سوورە و هی دەرەوەی شاریش ڕەنگەکەی قاوەییە کە بەڕێوەبەرایەتی گواستنەوە و حکومەتی هەرێم بەڕاستی شتێکی زۆر جوانیان کرد لێککردنەوەی ناو شار و دەرەوەی شار ئێستا لۆ نموونەی لەوانەیە لەناو مۆبایلەکەم زۆر جار هەیە دیتیتم ڕەنگی قاوەیەکە لەناو شار ئیشی تەکسی دەکا لەوانەشە ئەو ڕەنگە سوورەش دەستە دەرەوەی خەت خاریجی هەتا ئەکو ئێستا لێپێچنەوە نەکرایە ئەوجە نازانین لەلایەن بەڕێوەبەرایەتی گواستنەوەیە لەلایەن برا شوفێران مرورەکانە هەتا ئێستا لێپێچنەوە نەکرایە لە بەینی ئەوانە. ئێوە وەکو سەندیکا داواتان کردووە کە ئەو شتانە هەیە بڵێن ئەو گرفتە چارەسەر بکەن؟ بەرێ بەرێ زۆریش داوامان کردیە زۆریش بەرپرس. داواتان لە کوێ کردووە؟ داوامان لە بەڕێوەبەرایەتی گواستنەوە کردیە باشە. کە جێبەجێ بکرێ کە جەنابی کاک عەبدولخالقە کە بەڕێوەبەرایەتی گواستنەوەیە دەستخۆشی لێ دەکەین باش. و دووەمیش بەڕاستی ئەویش. هەولی خۆی دایە بەس هەتاکو ئێستا دەرێ بەڕێوبەرایەتی هاتوچۆ هەر نەستایە بە ئیشەکەی خۆی بۆ هەڵنەستایە بەو ئیشە؟ یانی پێتان وایە لەبەر چی هەڵناوستی بەو ئیشە و جێبەجێی بکات؟ بەخوای نازانم ئەوە دەتوانی لە بەڕێوبەرایەتی گواستنەوەی بپرسی کە بزانین لەبەر چ هەڵنەستایە. باشە ئەو گرفتانەی کە دی مەسەلەن ئەو گرفتانە سەبارەت بە گواستنەوە دێن لای ئێوە باس دەکرێن چین زیاتر؟ وەکو چ؟ سەبارەت بە مەسەلەی گواستنەوە و هەر ئەو تەکسی مەتر و کۆمەڵێک شتی دیکە هیچ گرفتێکی وا هەیە؟ مەسەلەن ناڕازیبوونێک هەبێ سەبارەت بەم بابەتە؟ وەڵاهی بەس داوای ئەوە دەکەن سووتەمەنیان بۆ هەرزان بکرێ کە ناڕەزایی ئەوەیتیان ئەوانەی کە خەت خاریچینە کە برێن بۆ نمونە گەراجی تەرمیناڵە گەراجی بەغدایە کە ئەوانەی کە لە خەت ئیش دەکەن بەڕاستی زۆر سەردانی سەندیکای دەکەن بەڕێز کاک عەبدوڵا دەرێ کاکە هەتا ئێستا بەس پارەکەمان لێ وەردەگرن کە لۆگۆکەیان لۆ لێداینە ساڵانەش کە نەچین نوێ نەکەینەوە 100,000 دینار غەرامەمانە لەبەر چ کە ئەنگۆ پارەتان لەمە وەرگرتیە و لۆگۆیەکتان لە سەیارەکەمان داوە لۆ لێپێچنەوەمان لەگەر ناکەن لۆ نمونە کابرا خەت خاریجیە بەڕاستی ناهەقی نییە کابرا ناو داخلی دەست ڕادەگری بۆ کوێ بۆ ڕانیە بۆ شەقڵاوە لەوانەیە ئەوانەی ناو تەکسیەکانی ناو شار دەچن بە کرێیەکی هەرزانیش دەچن وەکو هی خەت خاریجەکەش نییە لێپێچنەوە نییە لە بازگەکان بەڕاستی داوا لە بەڕێوبەرایەتی گواستنەوە دەکەم کە یەکەمین شت کە لۆگۆیەکە ئەو جێبەجێ کردیە دووەمیش بەڕێوبەرایەتی هاتوچۆی مرور بەڕاستی هەقوایە هەستن بە ئیشەکەی خۆیان چییە تەنزیم بکرێ. زۆر باشە بەڕێز پشتیوان حوسێن جێگری سەرۆکی سەندیکای گواستنەوە زۆر سوپاس بۆ جەنابت ماندوومان کردیت کاک. سوپاست دەکەم مەمنونم.